عەلی خوای لێ ڕازی بێت ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شەوێک سەردانمانی کرد ئەڵێ فاتیمەیش تازە شووی کردبووە ئیمامی عەلی فاتیمە فاتیمە کچی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم ئەڵێت داوای کرد لە پێغەمبەری خوا فەرمووی ئەی پێغەمبەری خوا تۆ یارمەتی خەڵک زۆرە دەی ئەی ناکرێ خزمەتکارێکیش بۆ من بگری یارمەتیم بدان پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی فاتیمە شتێکت پێ نەڵێم ئەگەر بیڵێی زۆر لە خزمەتکار باشترە ئەڵێ ئێمەش وتمان بەڵێ ئەی پێغەمبەری خوا، فەرمووی پێش ئەوەی بخەون 34 جار بڵێن اللە اکبر، 33 جار بڵێن سبحان اللە، 33 جار بڵێن الحمد للە. ئەمە زۆر لە خزمەتکار باشترە. سبحان اللە پێغەمبەری خوا چۆن کچ و مناڵی خۆی پەروەردە ئەکا ناڵێ لە جیاتی خزمەتکارێ ئەوە دە، ناڵێ لە جیاتی وەنەوشەیە ئەوە دوو وەنەوشە، ناڵێ لە جیاتی ملیۆنێ دۆلار ئەوە دوو سێ بۆ بیرێک بۆ تۆ تەرخان بێ ناڵێ وا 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 پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مناڵەکانی لەسەر ئەوە پەروەردەکا کە بەس پەنا بە خوا ببەسن دنیا ئەبڕێتەوە ئەگەر هەرچی دنیا هەیە موڵکی تۆ بێ هەر ئەو کەلپەلە ها لەبەرتە بەخوا لەوە زیاتر بکەیتە بەر تەحەمول ناکەی هەموو دنیا هی تۆ بێ هەر ئەبێ ئەو خواردنە بخۆی لەوە زیاتر بخۆی ناوزگت دێتە ئێش ئازارتەدا وەڵاهی هەموو دنیا هی تۆ بێ لەو سەیارە زیاتر کە ها لە ژێرتا ناتوانی بە یەکجار دە سەیارە بڕ لێ بخوڕی هەر ئەو خانووە و ئەبێ لەناو یەک غورفەیشا بخەوی لەوە زیاتر نییە ئەم دنیایە هەمووی هی تۆ بێ ئەبێ بمری ئەبێ بەجێی بڵێ بێڵی بەڵام ئەگەر بە سووکی بەجێی بڵێی خەفەتەکەی کەمترە هەر یەکێک لە ئێمە ئەگەر ئێسە کاروبارێکی زۆری هەبێ بڵێن مردن دێ چی بەسەرا دێ ئەگەر کاروبارێکی زۆر زۆری هەبێ و بڵێن ئەوە مردن هات چی بەسەرا دێ بەڵام ئەگەر هیچی نەبێ بڵێن ئەوە مردن هات هەر وەکو بەهلول کاتێ هارون الرشید کە برای شیری بووی بانگی کرد وتی بەهلول حاڵمان چۆنە لە ڕۆژی قیامەت وتی من حاڵم هەر زۆر زۆر ئاسانە خوای تەعالا کاتێ بانگ مەکا ئەڵێ بەهلول تۆ چیت هەیە ئەڵێم عابات عاباتی و عاساتی تەنها عاباکەم و دارەکەم هیچم نییە هیچ خەفەت ناخۆم ئیسە مردن بێ ئەعتیادیە لەلام بەڵام تۆ پرسیاری ئەم هەموو دنیایە لە تۆ ئەکرێ، ئەو کاتە هارون ڕەشید حەساو کە مەلیکی دنیا بوو، پرسیاری ئەم هەموو دنیایە لە تۆ ئەکرێ، بۆیە چەنەها ساڵ تۆ ڕائەوەسێنرێی، ئەگەر هەر هەر لە خۆشترین شوێنا بوەسێنرێی، ئەو هەموو محاسەبە بکرێی، گەرە چەند ناڕەحەت بێت، چ جا لە شوێنێکا بوەستی کە کە خۆر یەک میل لە تۆوە دوورە، خۆر یەک میل لە تۆوە دوورە، بۆیە داوا بکەن لە خوای تەعالا، خوای تەعالا بە بارێکی سووکەوە بمانگەڕێنێتەوە بۆ لای خۆی.